وەکو تەندروستی سلێمانی ئەوە سێهەم جارە کە دەرمان و پێداویستی پزیشکی دەنێرین بۆ کۆبانێ. دیارە ئێمە هەمان فکرە و ڕێبازی جەنابی مام جەلال کە ئەوە بۆ کە کورد لە هەر شوێنێ بێ، لە سلێمانی بێ، لە هەر پارچەیەکی کوردستان بێ، وەکو سلێمانی حسابمان بۆ کردووە. مام جارە نزیکەی 25 دەن دەرمان و پێداویستی پزیشکی ئەنێرین بۆ کۆبانێ و فترەی پێشوو 45 تەنمان نار. ئەو دەرمانانەن کە لە پێداویستی نەخۆشخانەکانی خۆمان زیادمان هەیە، بەڵام ئەوان پێویستیان پێی هەیە. دەرمانی مغەزی تیایە، دەرمانی مناڵی تیایە، دەرمانی نەخۆشیە درێژخایەنەکانی تیایە، دەرمانی تەعقیمی تیایە. و ئێمە جگەلەوەی کە دەرمانە نێرین نەخۆشخانەکانیشمان کراوە بۆ هەموو نەخۆشێکی خۆمان کە کورد بێ یا هەر کەسێکی تر بێ لە هەر شارێکی ترەوە بێ، و لە نەخۆشخانەی شار زۆربەی ئەو بریندارانی کە لە کۆبانێون ئێمە بۆ ماوەیەکی درێژ لەوێ هەموو چارەسەرێکیان بۆ جێبەجێدەکرێ، ئێمە ئەم هاوکاریانە وەکو هەموو جارەکانی تریشکە دیارە خۆتان ئاگادارن بە ئەو تەنسیقەی کە لە ڕێگەی دژەتیرۆرەوە ئەکرێ دەرمانەکان ئەگەن. و ئەم جارە شاناسخانیش دیارە تەنسیقی زیاتری کردووە بۆی بزانێت چ پێویستی چیان پێویستە، و بە هاوکاری هەردوو لاو بە هاوکاری تەندروستی سلێمانی دەرمانەکان ئەگەیەنرێت.